ئەو خزمەتگوزارییە فەراهەمکراوەکانی خوێندکارانی زانکۆی سلێمانی بزانین خۆی لە چیا بینێتەوە. هەمیشە وتومانە زانکۆی سلێمانی ناوەندێکی ئەکادیمیە بۆ پێگەیاندنی سەدەها خوێندکار ساڵانە تاوەکو بە شێوەیەکی باش ئاستی ڕۆشنبیریان بەرز بێتەوە بتوانن لەناو کۆلێژەکانا و ئەو بەشەی کە خۆیان بەدڵیانە هەڵیبژێرن و بتوانن سیستەمی خوێندن بە باشی بەڕێوەبەرن و لەسەر هەموو لایەنەکانی سیستەمی پەروەردە قسەمان کردووە و سیستەمەکە چۆن بەڕێوەچێ. ئەمڕۆ بابەتێکمان هەڵبژاردووە بابەتێکی جیاوازترە کە باس لەو خزمەتگوزاریانە ئەکەین کە بۆ خوێندکاران فەراهەم کراوە، ئەو خزمەتگوزاریانەش بێگومان ئەمە لەلایەن بەڕێوەبەرایەتی کارگێڕییەوەیە لە ناو زانکۆی سلێمانیا، بزانین ئەم بەڕێوەبەرایەتیە کاریان چۆنە، لە چەند بەش پێکهاتوون و ئەو خزمەتانەی بۆ خوێندکاریەکەن خۆی لە چیا بینێتەوە. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا حەسەن باقر بەڕێوەبەری کارگێڕی زانکۆی سلێمانی کە بەڕێزیان بە خۆشحاڵی ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. مامۆستا گیان زۆر بەخێر بێی، بەیانی باش. بەیانی زۆر باش مامۆستا سوپاس گیان، بەخێر بێی. بەیانی ئێوە باش. سوپاس بۆ تۆش. سوپاس بۆ ئێوە. زۆر بەخێر سوپاس بێی مامۆستا. سەرچاوم. من سەرەتا پێم خۆشە بەڕێوبەرایەتی کارگێڕی لە زانکۆی سلێمانیە، ئەم بەڕێوبەرایەتیە لە چەند بەش خۆی ئەبینێتەوە و کار و چالاکی ئێوە چیە؟ بەڵێ سەرەتا سوپاس بۆ شاشە جوانەکەی کوردسات، بۆ سوپاس بۆ تەلەفزیۆنی تۆش. کوردسات کە هەمیشە ڕەنگ و دەنگێکی تایبەت بووە، ئارامکەرەوە بووە بۆ ڕۆح و بۆ ڕۆحی ماندووبووی خەڵک لە هەموو هەلومەرجەکانا. سەبارەت بە پرسیارەکەت، بەڕێوەبەرایەتی کارگێڕی زانکۆی سلێمانی لە ئێستایا لە سێ بەشی سەرەکی، لە سێ هۆبەی سەرەکی خۆی ئەبینێتەوە. هۆبەی باخچەکانمان هەیە، باخچەکان پەیوەندی بە سەوزکردنی هەموو زانکۆی سلێمانیەوە هەیە لە هەموو کەمپەکان، کە ئەمە زۆر گەورەیە، لە سەدان دۆنم سەوزایی و زەویا خۆی ئەبینێتەوە. بەشێکی کەمان هەیە کە بەشی ئۆتۆمبێلەکان یا شۆفێرەکان، ئەو بەشەیە کە هەموو ئۆتۆمبێل و ئامێرەکانی زانکۆی سلێمانی تیا کۆکراوەتەوە و ئەمە بەشێکی گرنگە لە خزمەتەکانی بەڕێوەبەرایەتی کارگێڕی کە ئەتوانین لە ڕێگەیەوە خزمەتی خوێندکاران بکەین. بەشێکی کەشی پرسگەکانی ئیدارە و پرسگەکانی زانکۆی سلێمانییە لە کەمپی نوێ و کەمپی ناوشار و ئەو کۆلێجانەی چەند کۆلێجێکمان هەیە لە دەرەوەی سلێمانیە، کۆلێجێکمان هەیە لە سەیسایەق، کۆلێجی پەروەردەی زانستە مرۆڤایەتیەکان، کۆلێجێکمان هەیە لە چوارتا و ئیشەکانی ئێمە تەقریبەن لە ڕووی ئیداریەوە ئاواهیە. بەڵێ مامۆستا بەشی کارگێڕی زانکۆی سلێمانی ساڵانە پلانی ساڵەکەی لەسەر چ ئەساسێک دانێ؟ یعنی بێگومان ئێوە ئێستا وەک ئاماژەت پێکرد کۆمەڵێک کارتان هەیە ساڵانە ئەنجامی بدەن، هەر ساڵێک کە پلانی خۆتان دائەنێن زۆرتر پشت بە چی ئەبەستن بۆ ئەوەی کە پلانێکی ڕێک و پێک بێت و ئەو بابەتانەی کە ڕەنگە لە ساڵی پێشووترە بە شێوازێکی باش بەڕێوە نەچووە لەم ساڵە باشی پلانەکەی بۆ دابنێن؟ بەڵێ پلانی زانکۆیی لەسەر ساڵی خوێندن دانێ، ئەوەش پەیوەندی بە پلانی گەورەی وەزارەتی خوێندنی باڵاوە هەیە. وەزارەتی خوێندنی باڵا ئیمساڵ بڕیاری داوە چەند قوتابی وەرگرێ، چەند هەزار وەرگرێ، شێوازی خوێندنەکە چۆنە، بەیانیان هەیە، ئێواران هەیە. دوای ئەمە ورد دەکرێتەوە هەر زانکۆیەک پلانی خۆی دانێ. پلانی ئێمەش لە چوارچێوەی پلانی زانکۆی سلێمانیایە، بە پێی پلانی زانکۆی سلێمانی ئێمەش پلانی خۆمان دانێین و بۆ مەبەستیش لە پلان پێش هەموو شتێک ئینسان ئەگەر هەر کەسێکی کەسێکی شەخسیش بێ پلانی هەبێ ئەبێ ئامانجێکی دیاریکراوی هەبێ. ئامانجی دیاریکراوی ئێمە بۆ هەر یەکێک لە هۆبەکان و بۆ هەر یەکێک لە بەشەکان جیاوازە و تەنانەت بۆ مانگەکان و بۆ وەرزی وەرزەکانی ساڵیش جیاوازی خۆی هەیە. ئێمە پلانی ئێمە و بەرنامەی ئێمە لە چوارچێوەی بە گشتی پلانی زانکۆی سلێمانییە. زۆر باشە با بێینە سەر ئەوەی کە باسی ئەو بەشانەو کرد کە پەیوەندی بە بەڕێوبەرایەتیەکەی ئێوەوە هەیە. باسی ئۆتۆمبێلەکانت کرد. لە زانکۆی سلێمانیا لەوانەیە کۆمەڵێک کۆلێژمان هەبێت کە پێویستی بەوە بێ مەیدانیش بچێتە شوێنی ئەوەی کە تیایە، بۆ نمونە خوێندنەکەی تیا بەڕێوە، بۆ نمونە کۆلێژی کشتوکاڵ. ئێوە ئوتۆمبێلانەی کە لەبەردەستانە مامۆستا چۆن بۆتان دابەش کردوون بەدەر کۆلێژەکانیان بۆ خزمەت کردنی خوێندکاران؟ بەڵێ ئێمە سەبارەت بەو ئۆتۆمبێلانەی کە هەمانە چۆن دابەشمان کردووە، سەرەتا ئەمەوێ ئەوە باسی ئەوە بکەم ئێمە 21 کۆلێژمان هەیە لە ناو باشە لە زانکۆی سلێمانی. ئەم 21 کۆلێژە دوو کۆلێژمان هەیە وەکو پێشتر عەرزم کردن لە یەکیان لە سەیسایەق ئەویکەیان لە چوارتا و کۆلێجی کشتوکاڵیشمان هەیە لە بەکرەجۆیە. ئێمە پاسەکانمان کردووە بە سێ بەش، سێ گروپە. بەشی سەرەکی لە ناو کەمپی نوێی زانکۆی سلێمانییە. ئەمە بەکاریێنین بەیانیان بۆ گواستنەوەی خوێندکارەکانمان لە پرسگەکانەوە بۆ کۆلێژەکان، چونکە هەموو ئەوانەی کە سەردانیان کردووە ئەزانن زانکۆی سلێمانی پانتایەکی زۆر گەورەی هەیە، بەرفراوانە و لە هەمان کاتا ئەوەی لە پرسگەکانەوە ئەیانگوازنەوە و لە بەشە ناوخۆیەکانیشەوە ئەیانگوازنەوە. ئێمە بەشێکی تری پاسەکانمان لە ناو کەمپی ناوشارە، لەوێیە لە خزمەتی کۆلێجە پزیشکیەکانایە. ئێمە لە ناوشار کۆلێجی پزیشکی گشتیمان هەیە، دەرمانسازیمان هەیە، پەرستاریمان هەیە، ددانمان هەیە، ڤێتەنەریمان هەیە. ئەم کۆلێجانە پێویستە ڕۆژانە مەیدانی سەردانی ئەو شوێنانە بکەن بۆ کردەیی، بۆ دەرسی عەمەلیەکانیان، بۆ دەرسی مەیدانی. هەرچی بەشە ئینسانیەکانە چێ بۆ خەستخانەکان و هەرچی کۆلێجی ڤێتەنەریشە ئێمە حەقلی دەیان حەقلی بەخێوکردنی پەلەوەر و ئاژەڵ و ئەم شتانە هەیە ئەبێ ڕۆژانە و هەفتانە و لە بەشێکە لە دەرسەکانیان بچێ سەردانی و شوێنانە بکە. بەشێکی تر لە پاسەکانمان کە لە زانکۆی سلێمانییە لە کۆلێجی کشتوکاڵە لە بەکرەجۆ. کۆلێجی کشتوکاڵیش هەموو مەعلومی لای ئێوەیە و لای بینەرانیشە کە لە چەند بەشی گەورە پێکهاتووە. ئەم پاسانە خوێندکارەکان ئەگوێزنەوە بۆ حەقلە کشتوکاڵیەکان و بۆ ئەو حەقلانەی کە پەیوەندی بە بەخێوکردنی پەلەوەرەوە هەیە و بەخێوکردنی ئاژەڵەکان و باڵندەکانەوە هەیە و بۆ ئەو شوێنانەی کە پەیوەندی بە ئینتاجی خۆراک و موعەلەبات و ئەو شتانەوە هەیە، چونکە کۆلێجی کشتوکاڵیش کۆلێجێکە بەشێکی گەورەی دەرسەکانی زیاتر عەمەلییە و پێویستی بەوە هەیە مەیدانی خوێندکارەکان ڕۆژانە بچن سەردانی ئەو شوێنانە بکەن و بە چاوی خۆیان بیبینن. بەڵێ مامۆستا لە وتەکانتا ئاماژەت بە ئەوە کرد وتت بەشێکی تریش لە کارەکانتان سەوزکردنی نێو زانکۆی سلێمانیە. بێگومان وەک ئاماژەشت پێکرد پانتاییەکی زۆر زۆر فراوانی هەیە من بۆ خۆم کە لە زانکۆی سلێمانی بۆم هێشتا لە دەست تازە دروست کرابوو یعنی زۆر بە ڕادەیەکی زۆر سەوزایی بەرچاو ناکە و هێشتا ڕەنگە لە سەرەتاکانی دەستکردن بە ڕواندنی سەوزاییەکانا بووبن لە ئێستا ئەم سەوزکردنی زانکۆی سلێمانیە گەشتووە بە کوێ؟ ئایا ئەو بەشانەی کە ڕەنگە خۆی شوێنی سەوزایی بوو هەتا ئێستا بەڵام لەو کاتی کە من باسیەکەم کە هێشتا سەوز نەکرابوو لە ئێستایا وردە وردە هەوڵی ئەوە دراوە کە سەوز بکرێ. پڕۆژەیەکیش هەبوو کە خوێنکار لەگەڵ ئەوەی کە ئەچێتە نێو زانکۆ هەریەکەیان و نەمامێک بڕوێنن. ئەم پڕۆژەیە گەشتووە بە کوێ؟ تا چەند بەردەوام ئەبێت؟ تا چەند گرنگی پێ ئەدەن؟ ئەگەر باسێکمان لەمە بۆ بەڵێ. بکەن. سەبارەت بە سەوزکردنی ئەو پانتایەی کە لە زانکۆی سلێمانیا هەیە، بە تایبەتی کەمپی نوێ کە پانتایەکی زۆر گەورەی هەیە، ئێمە لە ئێستایا و چەند ساڵیشە زیاتر لەسەر ئیش لەسەر نەمام ئەکەین. چونکە خۆتان زان چیمەن و گوڵ و ئەمانە ئەوەش جوانە، بەڵام زیاتر ئەمانە تەمەنیان کورتە و وەرزییە و ڕەنگە پێویستی بە چیمەنێک پێویستی بە ئاوێکی زۆر زۆر هەبێ کە لە کاتێکا توانی پانتایەکی بچووک 20 نەمام 30 نەمام 30 داری پێ گەورە بکەی. لە ئێستایا ئێمە زیاتر لەسەر ئیش لەسەر نەمام ڕواندن ئەکەین لەسەر سەوزکردنی ئەوە ئەکەین ئیشێکی زۆر زۆر باش کراوە من حەزەکەم هەر جارێک کامیرەکانتان بێن بیبینن. سەبارەت بە بەشی دووەمی پرسیارەکەت ئەوەی خوێندکاران ئیشی زۆر باش کراوە پار بە محەدەدی 5000 نەمامیان ڕواند 5000 نەمام و ئەوەی جێگەی دڵخۆشیە لە ڕێگەیەکی دەرەوەی زانکۆ و شوێنێک ڕەنگە حەز نەکا ناوی بەرم پارەی بۆ دابین کرا پرۆژەی ئاودێری بۆ کراوە بۆ نەمامەکان گەورە بوون و ئێستا باڵایان کردووە ڕەنگە لە داهاتووە بێتە شوێنێک کە من هەموو جارێک ئەڵێم گردێکمان هەیە لەوێ پێڵن گردی بۆنەکان یانی ئەم گردە زۆر جوان سەوز کراوە ڕەنگە بێتە شوێنی ئەوەی کە دەیان بەرنامەی تەلەڤزیۆنی گەورە لەوێ ساز بکرێ. بەڵێ خوێندکاران تا چەند حەز بەم بابەتە ئەکەن یانی ئەوانیش تا چەند هاوکارن کە لەگەڵ ئەوەی کە یەکەم ساڵی خوێندنیانە حەز بە سەوزکردنی ئەو شوێنە بکەن کە خۆیان چوار ساڵی تەمەنیان لەوێ خوێندن ئەکەن خۆیان تا چەند بەدەم ئەم بابەتەوە یەن خوێندکارەکان؟ بەڵێ یەکەم خوێندکارەکان گەنجن خۆی گەنج عادەتەن حەزیان لە کاری هەرەوەزی و بە کۆمەڵ هەیە سروشتەکەشیان وایە هەموو کوڕ و کوڕ و کچی گەنجن حەزەکەن حەزەکەن ئیش بکەن حەزەکەن بچنە شوێنێک دەرەوەی هۆڵەکانی خوێندن ڕاستە. حەزیان لەوە هەیە لەگەڵ ئەوەیە کە. بەشێکیشە لە پرۆسەی خوێندن، یانی بەشێک ئیسە وای لێ هاتووە ئەو مەسەلەی نەمام ناشتن و سەوز کردن بە پێی ئەم سیستەمە تازەی بۆڵۆنیا بەشێکە لە ئیشەکەیان، بەشێکە لە کارەکەیان، لەبەرئەوە زۆر باش بەڕێوە چێ و خوێندکاران پێشوازیەکی باشی لێ ئەکەن لە ڕاستیا. ئەمساڵیش دەستی پێ کردووە و بەردەوامە. ئەو کۆمەڵێ نەمامی زۆریان ناشتووە. پیاوێک مامۆستایەک دکتۆرێکی بەڕێزەیە لەوێ سەرپەرشتی ئەمە ئەکا ناوی دکتۆر ڕێژینە. لەبەرئەوەی ئیشەکەمان بەیەکەوەیە بۆ هەر شوێنێک بچن ئەوان پێویستیان بە زەوییەک هەیە ئیشەکەی تیا بکەن لای ئێمەیە لای باخچەکانە ئاودانیان تەنکەرە ئاو لای ئێمەیە و پاسەکان بۆ گواستنەوەی خوێندکارەکان هەر لای ئێمەیە بە وردی ئاگام لە ئیشەکەیانە ئیشێکی زۆر باشەکەن بەڕاستی کۆمەڵێک دکتۆر و مامۆستای خۆبەخشی تیایە وەک پێشمەرگە ئیش دەکەن خۆزگە لە نزیکەوە ئەتانزانی چەند بە حەماسەوە خەریکی ئەو وەڵا ئیشەی خۆ من خۆیان. بە چاوی خۆم بینیومە تەنکەرەکان ئێنن خۆیان بەڵێ ناو بەڵێ. ڕاڕەوەکان ئەشۆن بەڕاستی ئەوە جێگەی دەست خۆشیە بەڵێ. جا هەر وانەیەکیش هەیە تایبەت بەو بابەتە کە ژینگە و زانکۆیە کە خوێندکاران ڕۆژانە بەڵێ ئەیخوێنین و بە بەڵێ. کرداریش ئەچنە ناو گۆڕەپانەکەوە. مامۆستا با بەسی باسێکی ئەوە بکەین لە ناو زانکۆی سلێمانی بەشێکمان هەیە بەشە ناوخۆیەکانە بەڵێ. کە چەندین خوێندکار لە دەرەوەی شاری سلێمانی هاتوون لێرە ئەخوێنن و شەویش هەر لەوێ ئەمێننەوە بە کوڕ و کچەوە بێ جیاوازی. بەڵێ. ئێوە وەکو بەڕێوەبەرایەتی کارگێڕی تا چەند ئێوە ئەرکی ئێوەیە کە کۆمەڵێ کارئاسانی بۆ ئەوان بکەن؟ بەڵێ. هەرچەند مەسەلەی بەشە ناوخۆیی ئەوە ئەوان خۆیان بەڕێوەبەرایەتیەکی تایبەتیان هەیە ئەکرێ لە خۆیان بپرسن وردەکاریەکانی بەڵام ئەوەی کە پەیوەندی بە ئێمەوەیە 18 باڵەخانە لە ناو کەمپی نوێ هەیە خۆی نۆزدەیە دانەیەکمان تووشی خەلەل بوو لەو ساڵانەی پێشوە بەداخەوە ئاگرێک کەوتەوە 18 باڵەخانەی گەورەی ئیستە چوار قات خوێندکاری تیایە لە خزمەتی خوێندکارانایە کە کۆی ئەم ژما نزیکی 5000 بێت بە کوڕ و کچەوە دانیشتوانەکەی ئەوەی کە پەیوەندی بە ئێمەوە هاتوچۆکەیانە یانی من حەزەکەم خەڵک کە باسی زانکۆی سلێمانی و بەتایبەتی باسی کەمپی نوێ کرێ وەک دایرەیەک وەک شوێنێک سەیری نەکرێ کە کاتێکی دیاریکراوی هەیە و ئیتر تەواو یانی تا دوانزەی شەو هاتوچۆ هەیە لە ناو زانکۆ چونکە شارێک خەڵکی تیایە ئەم ئەم ئەوەندە هەزار خوێندکارە لەو مرۆڤانەن کە زۆرترین پێداویستیان هەیە زۆرترین جوڵەیان هەیە زۆرترین خەرجیان هەیە و هەموو سروشتی ئینسان وایە گەنج لە ماڵێکا ئەگەر یەکێ گەنجێکی هەبێ شەو خەمێتی تا ئەگەڕێتەوە و یەتەوە و کێشەی نەبێ بەڵام سوپاس بۆ خوا ئێمە زۆر دڵخۆشین بە بوونیان ئێمە 5000 کوڕ و کچی گەنج تەقریبەن ئیسە لە ناو کەمپی زانکۆی سلێمانی ژیانەکەن شەو و ڕۆژ بەدەر لەوەی کە چەند خوێندکاری تریەت. ئەمە ئێمە زۆر پەیوەندیان بە ئێمەوەیە هاتوچۆیان ڕۆژانە و هەندێکی زۆر لەمانە کارەکەن شەوانە یا لەمەولا گەشتی بەهارە هەیە ئەڕۆن و شەویەن و ئێمە پەیوەندیەکی زۆرمان لەگەڵ بەشە ناوخۆیەکان و بە تایبەتی ئەوەی کەمپی نوێ لەبەرئەوەی هاتوچۆیان لەگەڵ ئێمەیە. باشە مامۆستا لەگەڵ ئەمانەشا ئێستا لە هەموو وڵاتە پێشکەوتوەکان ئەو زانکۆ و ناوەندە ئەکادمیانەی کە سیستەمی خوێندن تیایا بەڕێوەچێ بەشێکی زۆر گرنگی هەیە کە پێڵێن تەندروستی. ئێوە لە ڕووی تەندروستیەوە گەر خوێندکارێک لە کاتی وانە یاخو لە ناو زانکۆیا پێویستی بەوە بێت یاخو تووشی ڕووداوێکی نەخوازراو بێ ئێوە تا چەند پلانتان بۆ ئەمە هەیە کارئاسانی بۆ بکەن؟ بەڵێ بە هیوای ئەوەی کە کەس تووشی ئەوە نەبێ و پێویست نەبێ. بەڵێ ئێمە دوو بنکەی تەندروستی جێگیرمان هەیە، بنکەیەکی تەندروستی لە ناو کەمپی ناوشارە و بنکەیەکی تەندروستی لە کەمپی نوێیە و سەیارەی ئامبڵانس، سەیارەی فریاکەوتنی تیایە و ئەم بنکە تەندروستیەی کەمپی نوێ خەفەری شەوانەیان هەیە. لەبەرئەوەی بە فیعلی چەندین جار هەبووە خوێندکارێک تووشی حاڵەتێک بووە، ژانی کردووە، بڵێین تووشی ڕیخۆڵەکوێرە بووە، شەو هێنایانە بۆ خەستخانە و عەمەلیات کراوە و سوپاس بۆ خوا بە سەلامەتی. بەڕێوە چووە. بەڵێ ئێمە ئەوەمان هەیە بە تایبەتی بۆ ئەو دوو کەمپە و کەمپی نا کەمپی نوێ بە تایبەتی تر لە بەرەوەی خوێندکار تیایا مێنێتەوە یانیش بە قەدەر شارێکە یانی ئەوەندە بە ماڵی ئەو بەڵێ ماڵێتی شەو و ڕۆژ و ژیانی لەوێ هەیە یانی خوێندکار هەیە لە بەرەوەی ڕێ شوێنەکانیان دوورە ڕەنگە مانگێک جارێک یا زۆر زۆر دوو جار بڕواتەوە بۆ ماڵی کەسوکاری ئیتر هەر لەوێ ژی لەبەرەوە بە فعلی ئەوە هەم پێویستی بە زیاتریش هەیە، بەڵام لە ئێستا ئەوە هەیە و بنکەیەکی تەندروستی تیایە و خزمەتگوزاری تیایە و سارەی. ئامبڵانس و ئیسعافی تیایە شەو ڕۆژ لەوێ خەفەرن. بەڵێ مامۆستا لە کاتی ئەوەی کە خوێنکاران ئیتر لە کۆتا ساڵی خوێندنیان کۆتایی بە خوێندنەکانێ بێگومان ئاهەنگی دەرچوونیان بۆ سازەکرێ هەتا ئێستاش لە نێو کەمپە تازەکەی زانکۆی سلێمانیە ئەم ئاهەنگانە ساز ناکرێ هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە یعنی ئەگەر چونکە ڕەنگە زۆربەی زۆرمان بینیبێتمان کە زیاتر لە کەمپە کۆنەکە ئەمە ئەنجامەدرێ هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە گەر خۆشە بەڵێ خۆی لە ڕاستیا ئاهەنگی دەرچوون چەند ساڵێکە لە ناو کەمپی نوێ ئەکرێ ئەوەی کە لە هۆڵەکە کۆ ئەبنەوە و وەکو خۆیان ئەڵێن کڵاوەکە. بەڵام مەسەلەی وێنەگرتن بۆتە بەشێک لە کەلتور یانی شوێنێک هەیە لە ناو زانکۆی سلێمانی کەمپی ناوشار مدەڕەجێکە لەوە یانی هەرەڵی بۆ ئەوە دروست کراوە کە خەڵک ڕەسمی تا بگرێ شوێنێکی جوانترە و زانکۆی سلێمانیش کەمپی ناوشار یانی سومبلە یانی سومبلێکی جوانە بۆ زانکۆی سلێمانی و بۆ خەڵکی ئەم شارە یانی خەڵک ئەگەر زانکۆ تەواو بکات و نەچووبێتە کەمپی ناو شار و ئەوێی نەبینیبێ پێی وایە هیچی نەکردووە لەبەرئەوەیە ئەگەر نا ئەو بڵێین ئاهەنگی دەرچوونی ساڵانە ئەوەی کە ڕۆب و کڵاوەکە لەبەرەکەن لە ئێمە هۆڵی زۆر باشمان هەیە قاعی زۆر باشمان هەیە ئەوە ساڵانە لەوێ ئەکرێت و ئەمساڵیش بوو بە دوو جار هەتا ئەوەی 2019 بیستیشیان کردەوە لەبەرەوەی کاتی خۆی بەهۆی کۆرۆناوە نەکرا. باشە مامۆستا لەناو زانکۆیا بێگومان ئەبێ شوێنێک هەبێ بۆ پشووی خوێندکاران کە ئێمە پێڵێن کافتریا. بەڵێ. تا چەند ساڵانە ئێوە پلانتان هەیە و بۆ نموونە ئەو کەسانەی کە یانەوێ کافتریای زانکۆی سلێمانی بەڕێوەبەرن و لەسەر چ خاڵ و پێوەرێک و ئەبێ بە چ کوالێتیەک و و بە چ نرخێکی گونجاویش شت پێ پێشکەش بە خوێندکاران کە ئێوە تا چەند لەم بابەتەیا هەوڵێن ئاسانکاری بۆ خوێندکار بکەن؟ بەڵێ لە ڕاستیا سەبارەت بە بەکرێدانی هەموو شوێنەکان ئێمە بەشێکمان هەیە کە لە زانکۆی سلێمانی پێی ئەڵێن هۆبەی گرێبەستەکان بەڵێ. ئەمان تەندەریان هەیە و مەرجیان هەیە بۆ ئەو کەسەی کە یەت ئەو شوێنە ئەگرێ و سەبارەت بەو شتانەی کە ئەو خزمەتانەی کە پێشکەشێکا و سەبارەت بە نرخ و و بە چەنە و چۆنە ئەوە هۆبەی گرێبەستەکان خۆتەزانی و خەڵکی یاسایی ئەویشە ئەکا سەبارەت بەوەی کە سەرپەرشتی لایەنە تەندروستیەکەی ئێمە بکرێ شوێنێکمان هەیە کە ئەویش هۆبەی کافتریاکانی پێ وترێ کاری ئەمانە ئەوەیە کە سەردانی کافتریاکان بکەن سەبارەت بە پاک و خاوێنی چونکە ئێمە هەر کۆلێجە کافتریای هەیە و کافتریایەکی ناوەندی گەورەش هەیە لە ناو زانکۆی سلێمانی کە شوێنی زۆر تایبەت و زۆر جوانە یانی وە کافتریای لە سەرۆکایەتیش هەیە ئەمانە لە کۆی سەرپەرشتی کۆی کافتریاکانەکەن بە کەمپی ناوشار و ئەو کۆلێژانیش کە لە دەرەوەن ئەمانە لە ڕووی تەندروستیەوە ئەوەی کە پەیوەندی بە ئێمەوە بێ بەشێکی هاتوچۆی ئەم کافتریایانە و هێنان و بردن و خواردن و ئەمانە ئەوە زیاتر ئەوە پەیوەندی بە ئیشەکەی ئێمەوە هەیە هاوکاریان ئەکەن کارئاسانیان بۆ کەین و زۆر جار لە ڕاستیا من چوومەتە شوێنێک کە شتێکم بەدڵ نەبووە لەو لیژنەیەش نەبووم بەڵام تۆ لە دڵسۆزی ناتوانی بەجێی بێڵی قسەمان کردووە لەگەڵ کافتریاکان و ساحێبی کافتریاکە ڕەخنەمان لێ گرتووە و غرامە کراوە، سزای داراییش دراوە بۆی جارێ تر دووبارە نەبێتەوە، چونکە مەسەلەی خۆراک ئەگەر خوا نەخواست دوو وەکو چەقۆیەکی دوو دەم یانی ئەکرێ لە ڕێگەیەوە خزمەتێکی جوانی خوێندکاران بکەیت و ئارامیان پێ بەخشیت و سیحەتیان باش بێ و بەدیوە خراپەکەشا بێت مەترسییەکی گەورەیە بۆ سەر ژیانی خوێندکاران. مامۆستا لە کۆتایی هەموو ساڵێکا لە بەرنامەتانا هەیە کە feedback ی خوێندکار وەربگرن لەسەر ئەو خزمەتگوزاریانەی کە لە زانکۆ پێشکەش ئەکرێ پێیان یاخود ڕەنگە پێشنیارێکیان هەبێ یاخود ڕەنگە ئێستا وەک ئاماژەت پێکرد ئێوە بەردەوام نەتوان چاودێر بن بەسەر کافتریاکانەوە ئەوان ڕەنگە کۆمەڵێک بابەت هەبێ ئەوان زیاتر بیبینن. ئەم feedback وەرگرتنەی خوێنکار هەتا ئێستا بیرتان لێ کردۆتەوە بۆ ئەوەی کە ئەو بابەتانی کە زیاتر ئێوە لە نزیکەوە ئاگادار نین لەلایەن خوێنکارەکانەوە لە ڕێی feedback ەکانی ئەوانەوە هەوڵ بدەن ئاگاداری بن و دواتریش کاری زیاتریان بۆ بکەن؟ بەڵێ خۆی بە سەبارەت بە feedback ی خوێنکار دوو شوێن هەیە کە پەیوەندی بەوە هەیە یەکیان کۆلێژەکانە لە ڕێگەی کۆلێژەکانیشەوە یەکیشیان بەشێکی کاروباری خوێنکارانە بەڵام لە ڕێگەی ئەوانەوە قسەیان لەسەر هەموو بابەتەکان هەیە، خوێندکاران وەیەن بۆ لای ئێمەش ڕەنگە چەندین جار هاتبوون تێبینیان هەبووە لەسەر گواستنەوەیان، لەسەر شوێنیان، لەسەر هەڵسوکەوتی شۆفێرێک. لەسەر مەسەلەن ئێمە شەمان داوامان نییە. ئەوان ئیمتیحانیان هەیە پێمان ئەڵێن بەڵام بتومانە بەسەر چاو مەسەلەن پاسمان بۆ دابین کردوون چونکە جاری وایە جومعان ئیمتیحان هەیە لە کاتی ئیمتیحانی کۆتایی یا خۆتانەزان جاری وا ڕێکەوێ ئیمتیحانەکە بە ڕۆژی جومعە یا شەماکەوێ پێمان ئەڵێن و ئێمە پەیوەندی بەردەواممان هەیە و هەم لە هەمان کاتە حەتمەن ئێمەش بەشێک لە دەست خۆشی و بەشێک لە ڕەخنەکانی خوێندکارانمان پێ ئەگا، ڕووبەڕوو من هەموو ڕۆژێک ئەیانبینم، چونکە ئیشەکەی من وایە، من شوێنێکمان هەیە بەیانیان تا سەعات نۆ نیو لە خوارەوە لە پرسگەی یەک دانیشین، لەوێ خوێندکاریەت گلەیی هەیە، گازندەی هەیە، قسەی هەیە، مشکیلەی هەیە، کێشەی هەیە، ئێمە بە بەردەوامی لەگەڵیانان، بەڵام سەبارەت بەوەی بە شێوەیەکی بەرنامە، بەرنامەڕێژی، ئێمە feedback وەرگرین نا، ئەوە زیاتر کۆلێجەکان و کاروباری خوێندکاران لە زانکۆی سلێمانی ئەوە ئەکەن. دەستەکانتان خۆش بێت، سوپاس بۆ تۆ مامۆستا، بە هیوای ئەوەی کە هەمیشە بەو شێوەی کە ئێستا ئەو ڕێگەیەکەتان گرتووە بۆ خزمەت کردنی خوێندکاران بەردەوامی هەبێ و سوپاس بۆ ستافە جوانەشی کە لەلای بەڕێزت کارەکەن بە کارمەندە بەڕێزەکانەوە و سوپاسی تەواوی مامۆستا و دکتۆرە بەڕێزەکانیش ئەکەین چونکە ئەوان وایان کردووە کە زانکۆی سلێمانی هەمیشە دەرگای کراوە بێت و ساڵانە چەنەها خوێندکار لەوێ بتوانێ خوێندنی خۆی بەڕێکات. دووبارە سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ ئێوەش. دەستەکانت خۆش بێ مامۆستا سوپاس گیان. بۆ میوانداریەکەتان. زۆر.